ئەپۆژ تا سند پێویستی بە کارەبە و چۆن چارەسەرتان کرد بەچیتان کرد بۆ کارەبا؟ بەڵێ چکە ئەو پرۆژەیە لە هەندێک لە بەشەکانیدا پێویستی بە وزە هەیە تەوان کاتەکە تو ئاوەکە خارندەکەی کۆمەڵێک جیهازی هەیە لە بۆ ئاودانی کۆمەڵێک شتی پێویستە تیم لێرە دەبینێتەوە لۆ سەرپەرشتیکردن کەواتە لەو ڕوانەوە پێویستی بە کارەبا هەیە دەبێت کارەبای بۆ دابین بکرێت بەڵام لە هەمان کاتدا کەمە گوتمان کارەبا دابین دەکەین فکرمان لەوەی نەکردەوە کارەبای مۆلیدە و ئەوانە پشتی زۆر سەرەکی پێ بەستن نەخێر بەڵکو وزەی خۆر ئەما لە شوێنەکەمان کە بڵین لە هەولێرە پرۆژێمان ئەنجامداوە یەک لە باشترین شوێنەکانە بۆ هی سوود لە وزەی خۆر وەربگیرێ بۆیە ئەو پرۆژێش بە هاوبەشی لەگەڵ یونیسف ئەنجامدراوە کە توانیمانە هەموو ئەو پێویستیانەی لە کارەبا پێویستمان هەیە لەو پرۆژەکەمان لە ڕێگەی تاقەی شەمسیەوە دابین بکەین کە پێی دەڵێن وزەی نوێ بۆوە تەواوی کارەباکە لەو دەستمان دەکەوێت بەڵێ تەواوی دەستمان دەکەوێت و هیچ کێشەی نییە هەموو لە بۆ هەموو پرۆسەکان ئەو وزەی خۆرە بەکاردێتن.